سوێن بەخوا بلم دوو هەفتە سێ هەفتەش ئەبێ خۆم شۆردوو نابێتە درۆ خۆم نەشۆردوو. ئەمەی ئەیبینین لە پشتی منەوە دۆخی بێ ئاوی قەزای چەمچەماڵ و ناحیەی شۆڕشە. بۆ وەرگرتنی تەنها یەک دەبە ئاو پێویستە هاوڵاتیان زیاتر لە پێنج کاتژمێر نۆرە بگرێت. بەشێکیان باس لەوە ئەکەن لە کۆتایی کە سەرەی ئەمان دێ حەوزەکان ئاوی تیا نامێنێ ئەبێ بە ناومێدی بگەڕێنەوە. من بۆ زانیاری زیاتر پێم خۆشە بچمە لای هاوڵاتیەکی ناحیەی شۆڕش باس لە بێ ئاویەکەیان بکا. کاک حاجی ئەگەر بفەرموویتە ئێرەوە دۆخ و گوزەرانتان چۆنە بەدەست ئەم بێ ئاویەوە؟ پێشەکی بەخێر بێن یاخۆ بەسەر چاوم بۆ شارەکەمان ئەمە شۆڕشە تەبعەن شۆڕشی چەمچەماڵە جێ قەزەی ئەنفال و کیمایبارانی شاری چەمچەماڵن بەناوبانگە هێلانەی ئەنفالەکانی چەمچەماڵن ئیستا لەبەر بێ ئاوی بە تایبەتی لەبەر بێ ئاوی حاڵمان نییە دە ڕۆژ پ ڕۆژ جاری ماڵی وایە 90 ڕۆژ جاری ئاوی بۆتێ ئەم 90 ڕۆژە ئێمە چی بکەین بەبێ ئاو ئەوەی سە بە پیکاب هاتنە بە بتڵێ سێراگرین لە حەوزەکانە ئەوەی سە حەوزەکەش ئاوی تیانە ئەڵێ وڵا ئاو ئاو نییە چی بکەین بۆ ئاو ئەوەی سە بە نائومێدی ئەڕۆینەوە خۆت ئەیبینن حەوزەکان وتە ئاویش تیانەما. یانی دوای چوار بۆ پێنج کاژمێر نۆرەگرتن. بەخوا من ئەوە سێ سەعات هاتمە سیرەم کردووە لە دوای نوێژی نیوەڕۆ هاتومە سیرەم کردووە ئەوە ئەڵێ وڵا ئاوی تیانەما حەوزەکە ئاوی تیانەما ئەڕۆینەوە. باشە ئەوەم پێ بڵێ ئەگەر یەکێک ئۆتۆمبێلی نەبێ یاخود ئەم دەبە ئاوانەی نەبێ لەو کاتەیا چۆن ئەتوانێ دەبەیەک ئاو بەردەست بخا؟ برای شیرینم ئێمە وا فێر بووین ئەگەر نانێکمان بێ لەگەڵ هاوسێکە و هاورێکەمان ئەیخۆین ئیستا خەڵکی وایە بیری هەیە بیرەکانیش بەخوا زۆری خەریک ئەبرێ ئاوەکەی ئەبرێ ئەیدا بە هاوسێکانی هەیشە تەنکەری هەیە تەنکەر مەکینەی هەیە ئەیکڕێ بەرمیلێک ئاوە کرێ بە دو سێ و 4000 دینار ئەوە پێی دانێکە هەیشە ئیتر پیکابێکی هەیە وەک ئەو پیکابەی منە ئەتێ ئاو پەیاکە بەو شێوەیە بەڵام ئێستا خۆم دوانزە ڕۆژ ئاوم بۆ ناتێ. وەڵی برام لەو بەڕی خراپیاتە یعنی شوێنی وە هەیە تقریبن پ ڕۆژ جاری وای هەدە ڕۆژ جاریە سە خۆمان دوانزە ڕۆژ جاری ئاومان دێتەوە ئاوکە ئاوگەش ئاوایە دێن بۆ ئێرە بۆ دەبای ئاو جاری وایسە من ئەمڕۆ لە سەعات پێشێکەوە لێرەم تێگەشتی ئیترەوە ئاوی گۆپتەپە ئەگەر بەو شێوازە بێت لەوانەیە بە دو سیاسە ساڵ تاو نەبێ ئیتر ئەوەشی ئاوی نەبێ مەجبور بە پارەی بکڕێ کاک. وەڵا هیچ باش نیە ناوەڵا بێ ئاویە کەلی بیابان ماوەی تر وایە تێ نەک ئاو بۆ لێی بۆ پێداوەستی ماڵ و بۆ خۆشۆدن و بۆم شتانە هەر نامێنێ بیخۆینەوە لە تونیا خینکی ئەمن ئاو نیە ناسوێن بەخوا بلم دوو هەفتە سێ هەفتەش ئەبێ خۆم شۆردوو نابێتە درۆ خۆم نەشۆردوو لەبەر بێ ئاوی لەبەر بێ ئاوی هەر حیجا ناوێری بۆڕەکە بەردەیت و دوانسێنە لە بیگرەوە ناوێری ئەمە ناو بکەیتە عەرزەکەی هەر نییە هەر تەنکەرەکەش نیە بە پارە ئەومان ببینی ناوەڵ ئەوە ژیانەکەی خۆتی بینیت ئەمەش حاڵی چەند چەند ژیانەوە ئەڕوا ناوەڵ ئاوە ناچێتە سەر ناوەڵا ژیان ئاوە ناچێتە سەر. وەڵی کاکە گەر بتەوێت تەنکەری ئاو بێ بە یەک ڕۆژ ئینجا گەێتە دەست بە پارەیش پارەیش ئەچینە دەر هەش ماڵێکیش پارەی نییە پارەی تەنکەر ئاوەکە بدە کشتی هاوارێتی ئەڵێ موچە نییە و ئاویش دەست ناکەوێت لەم شارە بە 20 ڕۆژ جارێ کۆڵانی ئاو ئەگەر بێتەوە ئەم خەڵکە وەزعی نییە لە لایەنی بێ ئاویەوە ئارەوەڵە باشە خەڵک هەیە ئەڵێ ئاوم نییە خۆمی پێ بشۆم ئەمە ڕاست دەکا هەم لەگەڵ قسەکەیە وەڵای برا ماڵ وایە پڕ بەرمیە سەرشانی ئاوی نی ئەوە تا کشتی خۆت دەبینی بە دەبە تێ دەبەی سەرشانی بە ئاو مخەتەر دەبە بە سیارە تێ بۆ سەر ریکەکان بۆ ئاو تەنکەر وا هەیە ئێمە تێین یەک شەو ڕۆژێ لێرێ ئەوەستین ئینجا سرەمان تێ تەنکەرێ ئاو ئینجا بیوەین بڵێین هەرچەنێ کابرا ئەگە پارەی بێ ئەماندادێ لەبەر بێ ئاوی ئاوی نییە ئاو لە ماڵەکەیان نییە ئێمە بە 3000 لێرە پڕیەکەین بە ڕۆژێ تاقێ سرە ئەگرین ئەویش بڵێن هەرچەنێ بڵێن 20 هزار 15 هزار ئەگە پارەی بێ مادادێ پارەشی نوێ ئەڵێ بۆ سەرمان و نا معاش بێت و معاشی وەرەوە ئەم معاشەکەی معاشی نای.